بابيزان لدستيانا دكاري صالياني شهيدي رجنا من نوز كاو قيماني بابيزان خانواتي شهيدي قلم كاو قيماني آما دواني بابيز مكتب راقيان ديني ناواتي اسمي شعي كردستان صالياني شهيدي رجنا من نوز كاو قيماني برزن الخينيتو ريز ونوازش بو روحي شهيد كاو همو شهيداني دستي تيرور لهاوكار رجنا من نوز ونوسرو ديمقراط وازكان دنيريت کاوەگەرییانی ئەم گەنجە لێهاتووە لە ڕۆژانی یەکەمی دەستپێکی بەکاری ڕاگەیاندن لەگەڵ چەند هاوڕێیەکی دیکەی لە نێو ڕاگەیاندنی ئازادی دەستیان پێکردو ڕێنمایی کران و دواجار هاوکات بە توانای خۆیان بوونە ڕاگەیاندنکار و ڕۆژنامەنووسێکی چالاک شەهید کاوە بەجێی هێشتین و هاوڕێکانی لەسەر کار بەردەوامن کاوە دوایین پەیامی ڕۆژنامەنووسی خۆی بۆ ڕادیۆی ئازادی ناوەندی وەکو پەیامنێر لە ڕۆژی تیرۆرکردنی ناردووە و بەداخەوە کۆڕی ڕۆژنامەنووسان گەنجێکی لێهاتووی سەرگەرمی بوارەکەی لەدەستدا تیرۆرکردنی کاوە و ئەوانی دیکە لەبەر ڕۆژنامەنووسی و نووسەران لە هەرێمی کوردستان ئەگەر لێکدانەوەیەکی هەبێت ئەویش سەروەرنەبوونی یاسایە بۆیە با خوێنی کاوەگەرمیانی و سەرجەم شەهیدانی قەڵەم و شەهیدانی پێشمەرگە بە خۆ ڕاینەچێت بەیەکەوە داوا بکەین و فشار بکەین بکوژان و تاوانباران لە سزا دەربازیان نەبێت و باندەکانی پشتیان ئاشکرا بکرێن کە چیتر کەس جورئەتی تیرۆرکردنی ڕۆژنامەنووسان نەکات دڵنەوایمان بۆ خانەوادەی هاوڕێی خۆشەویستمان کاوەگەرمیانی ڕۆژنامەنووس مەکتەبی ڕاگەیاندنی ناوەندی حزبی شیووعی کوردستان 5/12/2016 من زۆر زۆر خۆشحاڵم مەسێکی گەورەیە تەنانەت فرمێس لە قورگما بوو کاتێکە ئامەد کاوەگەرمیانی ئەو خەڵاتی لە مل من کرد جێگەی فەخر و شانازیە بۆ خۆم و بۆ کەس و کار و بنەماڵەکەشم و لە هەمان کاتیشە پێم وایە شتێکی ئەوتۆم نەکردووە کە شیاوی خەڵات کردن بە من نەبوو خەڵات و نەبوو هیچ امتیازێک ئەوەم کردووە و ئەوەی کردوومە لە ئاسی قوربانیدانی کاوەگەرمیانی و خەڵکی تریشانیە بۆیە زۆر سەربەز و شەرەفمەندم و لە ڕابردوشدا لە هەموو شوێنێکی کوردستان کە ڕوم جێ کردووە تەنانەت ئەگەر لە لادەیەکی شا ببێت لە هەر شار و شارۆچکەیەکەوە خەڵکێکە بووە بەهۆی دۆستی کاوەگەرمیانی و ڕێزی لێم کردووە ئەوە هەموو گەورەی و سەربەرزیەکە بووم